ئێوارەیەک خۆم هەڵدەواسم. هەتا تۆم ئاشنا بووی ئاشنا بووم. هەتا تۆم ئاشنا بووی ئاشنا بووم. ئەمێستا موو بە موو ئەغیارە بێ تۆ. ئێواران خۆر لە چاوم هەڵدێ، لە ڕوخسارم ئێوارە قەت ئاوا نابێ و لە زاکیرەمدا زەردەپەڕ هەمیشە میوانێکی ڕۆح سووک. تامەزرۆیی ئێواران دەمکوژێ ئەی یار. هەموو دەمە و ئێوارانێک گوێچکەم لەسەر دەنگی چرپەی پێی هاتنی تۆ میقاتە. چاوم ڕوو بەرەو زەردەپەڕ خەیاڵم بۆ هاتنی تۆ تا ئەو پەڕی سوار دڵە خورپەی چاوەڕوانیت لە ناخمدا. سەدای حەسرەتێکی هەمیشەییە ئەی یار. ئەو ئێوارەیە ژنە قەرەچێک ناولەپی خوێندمەوە و پڕی کردم لە مەراقی مانەوە. پڕی کردمەوە لە ئومێدی تۆ هاتن و تۆش هەر نەهاتی. ئیتر تێگەیشتم کە دەبێ هەر بە بەتی ئێوارەوە خۆم هەڵواسم و لە زاکیرەتدا مەرگێکی وەنەوشەیی جێ بێڵم ئەی یار. تازە ئیدی من و ئێوارە ڕەنگی یەکترمان گرتووە. چەندەی خۆر لەودا ئاوا دەبێ، هێندە زیاتر زەردی ئاوابوونی چاوەڕوانی لە ڕوخسارمدا دەمێنێ. لەو بەرزاییەی ئێوارانی ئاوابووندا، چاوەڕوانی دەچێتە ڕۆحی قاپی هەناسە سواری شەرابیش و وەک ئاسکی سرک ڕادەپسکێ و خۆی نادات بە دەمەوە و، دەیەوێ بەیەکەوە بین بە لێویەوە بنێین ئای کە چاوەڕوانیەکی جوانە ئێوارە ئەی یار. لە ئێوارەی چاوەڕوانیدا کە پڕم لە تەنیایی تۆ لێوڕێژتر دەبم لە هیوا پڕتر دەبم لە مانەوە قەرەباڵغتر دەبم لە هاودەم دەزانی بۆ؟ ئەو ساتانە کە دەبینم ڕستێ وشەی ڕەنگاڵەیی سەبەتەیەک خەیاڵی جوان ئامێزێک شیعری هەنگوینی لەم بەرزایی ئێوارەی چاوەڕوانیمدا بەیەکەوە سەر دەنێنە سەر تەنیاییم بەیەکەوە وێستگەی تەنیاییم پڕ دەکەن بێتاقەت نابم لەوێدا و. بێتاقەت نابم لەوێدا و نە زیندەخەو دەمباتەوە و نە ئۆقرەی دانیشتن دەمکوژێ ئەی یار. من کوڕی نێو ئینجانەکانی ئەو ئێوارانەم چرۆی ماچ لەوێدا شکۆفەی دەکرد تۆش دەمی ئەو پەپوولەیەیت بێ ماندووبوون لەزەتەکانیان دەدزیت. من کوڕی ئاگردانەکانی ئەو ئێوارانەم کە پڕ بووم لە چرای ئومێد، تۆش بای ئەو شەوانەیت ڕووناکییان لە خۆتدا قوت دەدەیت. من کوڕی نێو تەسبیحی ئەو ئێوارانەم عارفانە خۆم بە تەنافی خەڵوەتەکانی ئیشقەوە هەڵواسیوە و تۆش دەستی ئەو ژنە ئیماندارەیت دەنک دەنک نزای تۆبەکاری پێ دەژمێری. لێم مەگرە کە هەتا دێ بەردەوام منداڵ دەبمەوە. ئیدی تازە بە نهێنی تەڕێتی لێوت ئاشنام. دەستم لە زنجیری پرچت بەجێ ماوە و. هیلاکیم لە نزیک سنگت جێهێشتووە، تازە ئیدی ناچمەوە نێو قاوغی شەرم. کە ئێوارە باڵ بەسەر تەنیاییمدا دەکێشێ، دەگەڕێمەوە بۆ ئەوێ. ئەوێی جوانی، ئەوێی بەرامەی هەناسە. سواری پشتی خەیاڵ دەبم، سەفەر بە دەڤەری یادەوەریمدا دەکەم. سوێی تامی مزری ماچی ئەو ئێوارەیەم کە پڕی کردووم لە مەراق، دەستم لە گرتنی دارێک ڕاهاتووە کە دایکم لەسەری بە نەفرەت کرا، ئەی یار.